لبرانبريش ده هزكاني في جمرجا فاق پشتی و پشتیوانی هاولاتيانيان برز نرخاند. بۆ دەربڕینی پاڵپشتی و پشتیوانی خۆیان بۆ هێزەکانی پێشمەرگا ژمارەیەک خانمی شارەکانی کوردستان بە نوێنەراتی دانژنی سەرجەم لایەن و توێژ و بوارە جاجەکانی ئەو شارانە لە سەنگەرەکانی خواروی کەرکووک سەردانی هێزەکانی پێشمەرگەیان کردو پشتیوانی خۆیان بۆ ئەو هێزە خۆڕاگرە دووپات کردەوە کە بە بێ جیاوازی ئەرکی پاراستنی هەموو کوردستانیانی گرتووەتە ئەستۆ هێزی پێشمەرگە پارێزگاری لە هەموو خەڵکی کوردستانەکە بەبێ جیاوازی ئێمەش پێویستە بەبێ جیاوازی خزمەتی هێزی پێشمەرگەی کوردستان بکەین ئێمە لەژێر ئاڵای کوردستان خزمەتکاری هێزی پێشمەرگەی کوردستانین خۆمان بەخۆشحاڵە زانین ئەو مەجموعە ژنە ئەو کۆمەڵە ژنە کۆبوونێتەوە بە جیاوازی بیر و بۆچوون و ئایدیا و هەموو فکرەیەکی سیاسی ویستمان ئەوە ڕابگەینین کە پێشمەرگە لە سەرەتاوە بەتەنیانیە ئێمە هەموو پاڵپشتی پێشمەرگەین ئەگەرچی ئەوان لە پێشەوەی سەنگەرەکان دا کۆچی لە کوردستان و لە شەرەفی کوردەکەن ویستمان یەک پەیامیان بدەینە بڵین ئێوە بەتەنهانین ئێمە لەگەڵتانین لەگەڵ هێزەکەتانین هەموو کاتێشان هازیتان پێوە ئەکەین ئەوەی لە توانامان بێت درێغیتان بۆ ناکەین ئێمەش وەکو چەند ژنێکی چالاکەوان هاتوین پشتگیری تەواوی خۆمان بۆ برا پێشمەرگەکانمان ئەکەین ئەوەی پێویست بێ ئێمە بەسەر بە ماڵ لە خزمەتی پێشمەرگاین لە بەرەوەی وڵاتمان بۆ پارێز من لێرەوە وەکو دایکی شەهیدێک وەکو دایکی پێشمەرگەش لەبەرەوە ڕۆڵەکانمان هەمووی لەبەرەکانی جەنگان داکۆکیەکە لە ماف و کەرامەتی هەموو کوردێک لێرەوە سڵاو و ڕێزم بۆ یەکەیەکە پێشمەرگە قارەمانەکان کە گیانی خۆیان کردوتە فیدا بۆ ڕزگارکردنی خاک وڵات دیارە ئەگەر خاک وڵاتیان لا پیرۆزتر نەبێت ئەوان داکۆکی لە ماف و لە خاکی وڵات ناکەن فەرماندەکانی هێزی پێشمەرگەی کوردستانیش لە سەنگەرەکانی بەرگریدا سپاسی ئەو پاڵپشتی بەردەوامی خەڵکی کوردستانیان کردو و ڕاشنگاند بە ئەماکی هاوڵاتیان بەرامبەر بە پێشمەرگا پشتیوانیەکی مانەوی گەورەیە بۆ ئەوان و سوورتریان دەکات لە پاراستنی خاکی کوردستان لە مەرامەگڵاوەکانی داعش ئەمە بە تاکید دامێکی مانەوی بە هێزی پێشمەرگا ئەبەخشێت و جارێکی تر هێزی پێشمەرگا دڵنیا کەنەوە کە هەموو کاتێک میلەتی کورد لە پشتی ڕوڵەکانیانەوە وەستاون بۆ بەرەنگاریکردن لە خاکی کوردستان و لە خەڵکی کوردستان ئێمە دایکی شەیدان عائلەی شەیدان دڵنیا کەینەوە کە هەمیشە ئێمە پێشمەرگەی یان لەزۆر سەربین و لەسەر ڕێبەزەکەی وان خوێنی خۆمان بەختەکەین ئێمە ئەوەی کە وان نەهێرین پێی گڵاوی چەتەکانی دەعات بێن ناو خاکی کوردستانەوە لە خاکی کوردستان دەرانەکەین ڕۆژ لە دوای ڕۆژ بازنی پاڵپشتیکردن لە هێزەکانی پێشمەرگە لەلایەن هاوڵاتیانی کەرکووک و کوردستانەوە فراوانتر دەبێت چونکە پێشمەرگا ئەو هێزە خۆڕاگرەیە کە بە نوێنەراتی هەموو جیهان شەڕی دژی تێرۆریستانی داعش دەکات هاوکار مستەفا کەناڵی ئاسمانی کەرکووک نەناردنی بودجە و مستەحەقاتی دارایی کەرکووک لەلایەن حکومەتی بەغدا و نیگەرانی و کاردانەوەی جیاوازی